هەستەکەی سەڵجانێک لە بازارە دروست بووە بۆ بەرزبرنەوەی نرخی هەندێک لە کاڵا و سومەکەکان و خۆراکان بە تایبەتی زەیت و ڕوون و ئەوانەی کە باسەکرێت. و ئێمە لە ژنەکانمان ڕاستپارت چاودێری مۆڵەکان و کۆگاکان بکەن، هەر کەسێ بەویستی خۆی بۆ بەرژەوەندی خۆی بۆ ئیستیقلالکردنی خەڵک و بازار بێت نرخی خواردن زیاد بکات. ئێمە بەپێی ئەو ڕێنمایانەی کە لە بەردەستمانەیە چاودێری بازرگانی ڕێگەی پێداوە لەگەڵ ئاسایشی ئابووری و لەگەڵ ژنە هاوبەشەکانی قایمقامێتە بتوانین ڕێگری بکەین و سزای ئەو بازرگانانەی بدەین کە ئیستیقلالی بتروفەکە بکەین. ڕاستە شەڕی ڕووسیا و ئوکرانیا ئەوە کراوەتە موبەڕە لە هەندێک شوێن لێرە و لێوە باسەکرێت، بەڵام تاکو ئێستا کۆگاکانی ئێمە لە ناو شار و کۆگاکانی دەرەوە شار و مۆڵەکانیش هەر هەموو ئەوانەی مارکێتەکانیش هەر هەموو ئەوانە کەرستەکانیان زۆرە پڕن کۆگاکان